انجمنی سیاسی عربی لا کنگرێکی ڕۆژنامەوانی دا داوای پۆستی بەڕێوەبەری پەروەردەی کەرکووک دەکات. هاوکات گروپی لقای عربی رای دەگەیەنێت پۆستەکانی پێکهاتەی عربی زیاد بکرێت. لا بەیاننامەیەکیشدا دەستەی عەشایری عربی داوا دەکات سەرۆکی ئەنجومەنی پارێزگا دەست لە کار بکێشێتەوە. لا بەرامبەردا سەرۆکی ئەنجومەنی پارێزگا رای دەگەیەنێت ئەو بە دەنگدان و هەڵبژاردنی دیموکراسی و پۆستەی وەرگرتووە و پۆستی پەروەردەی گشتیش بە مافی تورکمان لا قەڵەم دەدات. لا کنگرێکی ڕۆژنامەوانیدا ئەنجومەنی سیاسی عەرەبی داوای کرد پۆستی بەڕێوەبەری پەروەردەی کەرکووک بدرێت بە ناتەوەی عەرەبی کە ماوەی زیاتر لە 10 ساڵە ئەو پۆستە بەر ناتەوەی تورکمان کەوتووە. لماذا لا يكون مدير عام التربية من حصة المكون العربي؟ بوشي بوستي بروبراتي فرورداء بونتوي عربي نبيت كما ويدا صالة أو بوستا بدستي برا تركمانا كانوية أوكاد جروبي لقاء عربي لا كونغريكي روجناماني دا داوا دەکات کە پۆستی ئیداری نەتەوەی عەرەبی لە شارەکە زیاتر بکرێت چونکە ئەوە خۆیان دەڵێن عەرەب لە ڕووی پۆستی ئیداریەوە فەرامۆش کراوە. العرب يعانون من تهميش واضح في المناصب الإدارية وفي عموم نەتەوەی عەرەب ڕووبەڕووی فەرامۆشکردن بوونەتەوە لە سەر زەم پۆستە ئیداریەکان لە ناو پارێزگای کەرکووکدا و ئەو پۆستانەی کە لە سەدا 13 پێک دێنن لە سەر زەم پۆستە ئیداریەکان لە کەرکووک زۆر بەداخەوە دەیڵێم پۆستی خراپن و ناگونجێن لەگەڵ نەتەوەی عەرەبی کەرکووک. لەلایەکی دیکەوە دەستەی عەشایری عەرەبی لە بەیاننامەیەکدا داوایان کرد سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک دەست لە کار بکێشێتەوە بۆ پێوەی کە لە کارەکانیدا جیاوازی نەتەوەی دەکات. إننا كممثلين لشيوخ ووجهاء العشائر إما وكونيونيري هوزو سروك عشيرية كاني نتوي عرب لا كركوك داوي دز دكار كيشانوي سروكي أنجمني فارزغي كركوك دكين بهوي أوي داد فرورنية لا كاركاني لبرامبر دا حسن توران سروكي أنجمني فارزغي كركوك أماجي بوكرت كأولالان أنداماني أنجمنوا بشويكي ديمقراسيانا هلب جردراو بو أوانية كداوب كان دز دكار بكيشتوا سبارت با پوستي بروبري پروردش سروكي انجمني پارزگاي كركوك راي گان كاو پوستا پوستي نتوي تركمانو نادرت بهيج نتوي كي ديكا. لا اعتقد ان المجموعة العربية منصفة في هذا الموضوع لا يوجد اي اقصاء وتهديد سرفا في موانية انجمني سياسي عربي داد پرور بيد لو برياري كداوتي و هيش پراويس خستنك و فراموش کردنك جنية للاين انجمني پارزگاي كركوكوا برامبر هر نتويك تنها او نبيت کە ئەیانەوێت ئێمە واز لە پۆستی بەڕێوەبەری پەروەردەی کەرکووک بێنین کە مافی نەتەوەی تورکمانە و لە دوای ساڵی 2003ەوە ئەوەش کە بۆی هەیە سەرۆکی ئەنجومەن لابرێت تەنها ئەنجومەنی پارێزگایە ئەوش لە ڕێگەی دەنگدانەوە. ئەنجومەنی پارێزگای کەرکووک لە دوای دانیشتنیدا بە کۆی دەنگ کەسێکی لە نەتەوەی تورکمان بۆ پۆستی بەڕێوەبەری پەروەردەی کەرکووک دەستنیشان کرد ئەمەش دوای ئەوەی کە کوتلەی عەرەبی لە ئەنجومەنی پارێزگا بایکۆتی ئەو دانیشتنیان کرد. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی، کەرکووک.